یا اللە بە ناوی خودای گەورەی میهرەبان. ملیارەها ملیار حەمد و سەنا و سپاس و ستایش بۆ زاتی پاکی اللە کە خاوەنی هەموو ناز و نیعمەتەکانە. دروود و سەڵات و سەلام بڕژێ بەسەر گیانی پاکی پێشەوامان نوری چاو و تاجی سەرمان محمد المصطفی صلی اللە علیه وسلم و لەسەر یار و یاوەرانی و لەسەر شوێنکەوتوانی تا ڕۆژی دوایی. سلام علیکم و رحمە اللە و برکاته. پێشەکی خۆشحاڵم کە لەگەر ئەو برا عەزیز و خۆشەویستانە بەشداری ئەو مخەیەمە دەکەم شاءاللە خوای گەورە لێتانی قبوڵ کردیە شاءاللە خوای گەورە زیاتر موئەهەلتان دەکا کە ئەوەی پێویستە خوای گەورە پێتان دەبەخشی لە زانست لە تەقوا لە ئامادە بوون بۆ خزمەتکردنی ئەو دینە. تەبعەن برایانی بەڕێزم بەڕاستی قەت قەت ئیسلام وەکو ئەوڕۆ غەریب نەبووە، قەت قەت ئیسلام وەکو ئەوڕۆ بێناز نەبووە. بەڕاستی پێویستە بەوەی کە زیاتر خۆمان ئامادە بکەین بۆ خزمەتکردنی ئەو ئیسلامە کە ڕۆژانی دادێ ڕۆژی زۆر سەختن. با پێتان بڵێم ڕۆژانی دادێ بۆ ئیسلام ڕۆژی زۆر زۆر سەختن. ئەو ئیسلامەی کە محەممەد هینایەتی عەلەیهی سەڵات وسەلام، ئەو ئیسلامەی کە ئەهلی سوننە و جەماعە لەسەرن، بەڕاستی ڕۆژی سەختی لە پێشە. جا بەڕاستی پێویستمانە یەک زیاتر خۆمان شارەزای قورئان و فەرموودەی پێغەمبەری خوای گەورە بکەین عەلەیهی سەڵات وسەلام، و زیاتریش لە ڕوحەوە، لە دڵەوە، لە تەزکیەی نەفسەوە، لە تەقواوە بەڕاستی خۆمان ئامادە بکەین. هەر ئینسانێک ئەم دوو چەکەی پێبی بەڕاستی بە سەلامەتی دونیایەکەی دەبڕیتن. تەبعەن ئەمن ئەو مەوزوعەم کە باس کردیە بە ناوی فقه الهجرة الی اللە. ئێستا مانگی موحەڕەمە وەنیە؟ سەرە ساڵی هیجری مسوڵمانانە. ئەو هیجرەتێک کە ئەمن باسی دەکەم هیجرەتەکە لە بۆ خوای، هیجرەتێکە لە بۆ خوای. ئەو فقهە چار ناوی هەیە. هەیە پێی دەرێن سەیر و سلوک، هەیە پێی دەرێن تەسەوف، هەیە پێی دەرێن تەزکیە، هەیە پێی دەرێن ئیحسان. هەر چوار ناوی لێیە، هەر چواریشی یەکن. لا مشاحة في الاصطلاح، مە قاعدەکمان هەیە دەبێ هیچ کێشەمان نییە چ ناوەکی لێ دەنێن، چی هان ناوت پێ خۆشە ئەو ناوی باس بکە. ئەگە دەرێ سەیری سلوک هەر ئەو علمەیە، ئەگە دەرێ تەسەوف هەر ئەو علمەیە، ئەگە دەرێی تەزکیە هەر ئەو علمەیە، ئەگە دەرێ ئیحسان هەر ئەو علمەیە. تەمان ئەمەش ئەو علمەش لە چ پەیدا بووە؟ ئەسڵی خۆی حەدیثەکەی ئیبن ئەوەی ئیمام عومەرە ڕەزا و ڕەحمەتی خوای لێبی، ئەو حەدیثەی کەوا مەشهورە کە بە حەدیثی جوبریل، کاتێک کە ئیمام عومەر دەفەرمی ڕۆژێک دانیشتبووین لە خزمەت پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام، کابرایەکمان لێ بەژۆرێ کرد هیچ ئاساری سەفەری تێدا نەبوو، هیچ ئاساری سەفەری لەسەر نەبوو، نە تۆزی لەسەر ڕیش و سمێری بوو، نە تۆزی لەسەر کراو و چەفیە و پرچی بوو، نە لاقیشی بە تۆز بوو، چونکە عادەتەن ئەوەی لە سەفەر بێ لە بیابان جار هەتا کنچۆکی وەها تۆزەوە نییە، ئەو ڕیش و سمێر و دەم و چاو و ئەگەر چەفیە لەسەر بی هەمووی دەبتە تۆز، هیچ خاوێن و باوێن دەبری قاوە. هاتە بەرامبەر پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام، چۆکی بە چۆکی پێغەمبەری خوای وەنا عەلەیهی سەڵات وسەلام، هەردوو دەستی لەسەر ڕانەکانی دانا، سێ پرسیاری لێ کرد، فەرموو یا محمد عەلەیهی سەڵات وسەلام اخبرنی عن الایمان، دوای اخبرنی عن الاسلام، ئەوجا فەرمووی اخبرنی عن الاحسان، فەرمووی ان تعبد اللە کانک تراه. ئەوە تەعریفەکەیتی، ئەو پێناسەی ئەو علمەیە، فقه هیجرەت لە بۆ خوای گەورە، بەڕاستی خوا بپەرستی کانک تراه، ئەتوو بەندەی خوا بی کانما بە چاوی خۆت دەیبینی، بەو شێوەیەی تەبعەن ئەو گەیشتن بەو مەرحەلەیە کە پێی دەڵێن مەرحەلەی مشاهدە. تەبعەن عولەما ڕەحمەتی خوایان لێ بی ئەوانەی ئەو مەسئەلەی فقه الهجرەیان باس کردیە زۆرن لەوانە کتابیان لەسەر نووسی، بەڵام کە لەوەی کە لە هەمیان بەڕاستی ئەسپ سواری ئەو مەیدانەیە و توانیتی بە لغەتێکی چکۆ مەسئلەکە ئەو لغەتی ڕوحە، یعنی ئەم مەسئلەیە مەسئلە لغەتی ڕوحە، یعنی کەم کەس هەیە بزانی ڕوح چۆن قسەی دەکا، ئەسڵەن زۆری خەڵک هەر نازانی لغەتی ڕوحیشی لەکن نییە. جا بەڕاستی ئیبن قەیم جەوزی ڕەحمەتی خوای لێ بی یەکێک لەوان نەبوو بەڕاستی لغەتی ڕوحی دەزانی. لغەتی ڕوح لغەتێکی تایبەتیە، هەموو کەس ناتوانی ئەو لغەتە قسان بکە. یەک شتیشتان پێ بڵێم، ئەوەی خوا ئیزنی نەدا نازانی ئەو قسەی بکات، ئەوە لە برای خۆتان وەرگن، ئەوەی خوای گەورە ئیزنی نەدا ئەسڵەن ناتوانین لەو علمەی قسەی بکە یان لەو لغەتەی قسەی بکە. جا ئیبن قەیمی جەوزی ڕەحمەتی خوای لێبی لە کتابی مەدارج السالکین لەوێ زۆر زۆر جوان باسی ئەو علمەی دەکا. کەواتە پێناسی علمەکە ئێستا دێینە سەر مەراحیلی ئەوەی کە گوتم مەرحەلەکەی پێ دێ مەرحەلەی مشاهدە. تەبعەن ئەو علمە دوو حاڵەتە. ئەو مەرحەلە یەکەمی شت ئەو علمە علمیە، ئەوەیە عەمەلیە نەک علمی بی. ئەوەندەی عەمەلیە ئەوەندەی پێویستی بە علم نییە، ئەوەندەی کرداریە ئەوەندەی پێویستی بە خوینەوە نییە. ئیشی مەیدانیە، ئەوە ئیشی ڕۆژانەیە، ئیشی مانگانەیە، ئیشی ساڵانەیە. جا ئەو مەدارج و سالکینە دوو حاڵەتە، مەقامە ئەحواڵە. ئەو چۆن حاڵی بین لە مەقام و لە ئەحواڵی. کابرایەک کە بیەوێ بێتە ناو هەولێرێ، دێ ئەوە زارێ بە زادەی کوران دادێ دەگاتە لەتیفاوەی، وەنی وەکی پێیان دەگوت لەتیفاوە. دەبین خانی قوڕە، خانی فەقیرە، کۆرانەکان هەر یەک کۆران 100 خانیە، هەموو 100 مەتر 100 مەتریە. ئەوە پێی دەرێن هاتە مەرحەلەکی پێی دەرێن مەقام، بەڵام ئەحوالی مەنتیقەکەی مەنتیقەکی ماندی، مەنتیقەکی فەقیر، مەنتیقەکی منداڵی زۆر، هەر کۆرانێک 200 300 منداڵ لە کۆرانێنە. ئەوە دوای هەندێکی کە دێ دەگاتە کوران، دەبینین کوران باشترە، ئەوە مەقامی دووەمە. دەبین کوران باشترە، بڕەک قەسری خۆشی لێیە، جادەکان قیڕن، کۆرانەکان سەبە کرانە، دوکانەکان بڕەک مڕەتەبن. ئەو جارە هەندێکی کە دێ لە کوران دەگاتە ئازادی، ئۆ کورە دەبین ئازادی زۆر زۆر فەرقی هەیە، مەحەلەکی خاوێنترە، قەسرەکان جوانترە، داروباری زۆرە، ئەو مەقامە حاڵەکەی خۆشترە. ئەو جارە هەندێکی کە با دەداتەوە دەستە گەڕەکەکی کە پێی دەرێن ڕۆناکی، دەبین کورە ڕۆناکی زۆر لە ئازادی خۆشترە. دەبین ڕۆناکی ئەو جارە خانیەکان هەموو 600 مەترن، باغ و بێستان و حەدیقەی گەلەک زۆرتری لێیە، ماڵەکانیش هیچ منداڵی لێ نینە، زۆر گەڕەکەکی هادیە. ئەوە مەقامە و حاڵە. ئەو جارە با دەداتەوە دەڕواتن بە شێزمەتی دەڕوە دەسە مەنتیقەی وەزیران. ئۆ کورە دەبین وەزیران هەر ئەوە نەوعەکی کەیە، قەسرەکان زۆر زۆر خۆشترن، سیارەکان زۆر ڕاقیترن، خەڵکەکە زۆر مەسەلەن مسەقەفترە و زۆر مەحەلێکی ئاوەدان و هادیە. ئەوە هەر مەحەلەک لەوانە پێ دەرێن مەقام، هەر شتێکیش دەبینی پێ دەرێن ئەحواڵ. ئەو علمە ئەوەی تێدایە. ئەگەر کە بە عەمەلیەن دێی ئەو علمەی علمی فقهی هجرة الی اللە جێبەجێ دەکەی، ئەوە بەو شێوەیە. جا مەقامێکی تێدایە پێی دەرێن مەقامی مشاهدە. ئەو مەقامە مەقامێکە وەکو یەک لە عاریفان دەفەرمووی دەرێ ئەگەر خوای گەورە پەردەی خۆی لەسەر ڕووی خۆی لادا ئەوەندە ئیمانم زیاد ناکە. سبحان اللە مع العلم یعنی ئەوە گەیشتە چی؟ ئەوە گەیشتە عین الیقینی. عین چونکە مراحل یقین سێیە، علم الیقینە، عین الیقینە، حقیقة الیقینە. یعنی سبحان اللە ئەمە ئیمانمان بە پێغەمبەری هەیە علیه الصلاة والسلام، ئەو علم الیقینە هەر شتێکمان پێ برێ تەواو پێی بڕوا دەکەین. بەڵام خۆ ئەگەر بە خۆت پێغەمبەری ببینی علیه الصلاة والسلام ئەوە عین الیقینە. خۆ ئەگەر دەستی لە ناو دەستی بنێی و لە باوشێکی ئەو حقیقة الیقینە وەی یانە. جا ئەو مەرحەلەی مشاهدە ئەوەم پێی دەرێن مەقامی ئیحسان. هەموو حەوڵی ئینسانەکان، هەموو هەوڵی عاریفان ئەوەیە بگەنە ئەو مەقامەی، چونکە بەڕاستی مەقامێکی عەزیمە. چونکە خۆشترین ژیان لە دنیای ئەو لەگە خوا بژی، ئەو پێت بڵێ خۆشترین ژیان ئەوەی لەگە خوا بژی. ئەو هەموو علومانەش دەخینن، هەموو ئەوەی لە خوای نزیک ببیەوە. تەفسیر دەخینی، علمی حەدیث دەخینی، ئوسوڵ دەخینی، فقه دەخینی، هەموو ئەو علومانە لۆیە تو لە خوای نزیک ببیەوە، لۆی خوای گەورەی پێ بناسی، لۆی بە جوانی عیبادەتی ئەو خوای گەورەی پێ بکەی. جا ئەو علمە ڕوحی هەموو علمەکانە. پەیوەندی بە علومەکانی تر، ئەو علمە ڕوحی هەموو علمەکانە، ڕوحی تەفسیرە، ڕوحی حەدیثە، ڕوحی فقهە، ڕوحی ئوسولیە، هەرچی علوم هەیە ئەوە ڕوحەکەیتی. یعنی ئەو علمە بەرەکەت دەخاتە علمەکان. وەڵا بەرەکەت دەکاتە تەفسیر، بەرەکەت دەخاتە حەدیث، بەرەکەت دەکاتە ئوسوڵ، بەرەکەت دەخاتە فقه، هەرچی علوم هەیە ئەو علمە بەرەکەتی دەکات. کەواتە ڕوحی هەموو علومەکان ئەو علمی سەیر سلوکەیە. جا ئەو علمە با بین کەی دەست پێ دەکات؟ هەر لەوەتی ئەتوو خۆت دەناسی دەست پێ دەکات و کۆتاییشی نایە، حتا دەمری دەبی خەریکی ئەو علمە بی. وە نییە تو پێ شەش تەفسیران بخینەوە برێ بەس الحمدلله ئەوە من شارەزایەکی باشم پەیدا کرد لە تەفسیر، مەجموعە کتێبێکی حەدیث بخینەوە برێ الحمدلله ئێستا متمکنم لە حەدیث و لە علمی حەدیث لە ئوسولی هەروا لە فقه، ئەوە شتی وا نییە. ئەوە من اللحد من المهد الى اللحد هەتا دەمری ئیشت بەو علمەیە، هەتا دەمری هەموو ڕۆژەش ئیشت پێیە، هەموو لەحزە و سەعاتێک سبحان الله ئەو فقهی هیجرە الى اللهی ئیشمان پێیە. ئەوجا ئێستا با بێین لە چێوە دەست پێ بکەین، چونکە نووسیتمان شوێنی کارکردنەکەی ئا شوێنی کارکردنەکەی قەلبە، شوێنی کارکردنی ئەو علمەی قەلبی ئینسانە، یەعنی لە قەلبەوە دەست پێ دەکات. ئەگەر نەتوانی ئەو قەلبەی زەبت کەی ئەتو هیچت پێ ناکرێت، بەلاشیش دەژی و عومریشت با زایع دەچی و خۆشترین شتیش لە دونیایە کە ناسینی خوای گەورە تامی لێ ناکەی. لۆ یەک لە عارفان دەفەرمی مساکین اهل الدنیا، بەڕاستی ئەهلی دونیا بەدبەختن، فەقیرن، کۆڵەوارن، خرجوا منها وما ذاقوا اطیب ما فیها، چوونە دەرێ لە ژیان، ئەوەندە ژیان شێست 70 ساڵ ژیا خۆشترین شتی تام نەکرد کە ناسینی خوای گەورەیە. ئەو علمە خۆشترین تەعمت دەداتێ کە ناسینی خوایە، لەزەت بە لەزەتترین شتت دەداتێ کە قوڕبە، نێزیکیە لە خوای، و خۆشترین مناجات، خۆشترین نوێژ، خۆشترین تاعەتت دەداتێ. ئەو لەزەتەی لەو علمەی بەدەست دەکەوی لە هیچ علمێکی تر نییە. ئەو تام و خۆشی لەو علمە هەیە هەموو عالیمان لە دووی حەوداڵن. جا بۆیە بەڕاستی زۆر گرینگە گەنج زوو دەست بەو علمەی بکا، چونکە بەو علمە دروست دەبی، بەو علمە پەی دەبی، بەو علمە ئینسانێکی دامەزراو دەبیتن. چونکە ئەو علمە وەل لێ دەکا بەڕاستی ئینسانێکی مەبدەئی دەبی، ئینسانێکی سەرڕاست دەبی، ئینسانێکی دروست دەبی، ئینسانێکی بۆ خوا دەبی. هەموو ژیانت دەبتە ئی خوای گەورە، یەک لەحزەی ژیانت نییە ئەتوو لە بۆ خوای گەورە نەژی. ئەو علمە چۆن دەست پێ دەکا؟ یەکەمین شت کە دەست پێ دەکا، تەبعەن عارفان بە ئەو مستەڵەحە بەکاربینم، عارف ئەو کەسەیە هاتە ناو ئەو علمەی و ئەسپی خۆی تاو دایە لەو علمەی. ئەو مەقاماتانەی یەکەم مەقام پێی دەرێن خەلوە یان فکرە یان یەقظە، هەر یەکاتێ ناوەکی لێنایە بە حەسەبە حاڵی خۆی، حەسەبە وەزعی خۆی ناوەکی لێنایە، ئەگەنە هەر سێ ناو یەکە، چ خەلوەت چ فکرە چ یەقظە، هەر سێک یەکە. ئەلێرە دەست پێ دەکا حتا دەگاتە مەقامی چێ؟ مەقامی ئیحسان. ئەو بەینە چەندە؟ حەسەبە عارفەکەیە، حەسەبە ئەو کەسەی کەوا ئەو قۆناغ بەندەی دەبڕی، هەیە زوو دەیبڕی، هەیە زۆری دەوێ. ابن القیم الجوزی ڕەحمەتی خوای لێ بی لە کتێبی مەدارج السالکین کردیتە 70 مەقام، کردیتە 70 مەقام، هەشە کردیتە شەش مەقام، کردیتە شەش مەقام، ئەوەندە کورتی کردیتەوە. مامۆستا عەبدولکەریم هەیە، مامۆستا عەبدولکەریم ئەوەی بەڵێ عەبدولکەریم فەتاح، بەڕاستی ئەو پیاوە زۆر متەمەکینە لەو علمە، پێم خۆشە بزان یعنی ئەگە بتوانن بەشداری تەلیگرامەکەی بکەن زۆر ئیسیفادە لێ دەکەن. بەڕاستی ئەم یەک بەخۆم زۆرم ئیسیفادە لێ کردە، زۆر ئیسیفادە وەڵی شەرحەکی ئەو مەدارج و سالیکینە هێشتی ئەوها خۆش نییە، شەرعی حیکەمی عەتائی دەکا شتی ئەوها خۆش نییە، شەرعی منهاج القاصدین دەکا شتی ئەوها خۆش نییە. زۆر زۆر پیاوە چیە یعنی لەو بواری خی گەورە زۆری دایتێ، یعنی فعلا چکۆ بە خۆی لە ناو ژیایە چەند ساڵێک بە خۆی خەریکی خۆی بووە کە هاتیتە دەرێ ئێستا زۆر زۆر متەمەکینە. زۆر پێویستە ئێوە بەڕاستی لە کتێبەکانی ئەو مامۆستایەی زۆر ئیسیفادە بکەن. عەبدولکەریم فەتاح، مامۆستا عەبدولکەریم فەتاح وە کتێبیشی زۆرە ماشاءاللە، ئیحیا علوم الدینی کرتە دی کرتە زێم، ئەو مەدارج و سالکینی کرتە کوردی، ئەوانەی هەر هەمووی کردیتە کوردی زۆر ئیسیفادەی لێ دەکەن. جا ئەمە ئێستا ناتوانین هەر هەفتای باس بکەین لە بەرەو گەڵک دوور و درێژەکە دەبی، یعنی 50 جەلسەی کە ئەوها دابنیشین هەتا، بەڵام بە کورتی و بە پوختێ ئەمن مجرد یعنی رؤوس نقاتی ئەو علمەتان دەدەمێ، بە خۆتان دەبی عەمەلیەن بچن لە دووی بن و پەیدای کەن. یەکەمی شت، یەکەم مەقام پێی دەرێن مەقام و یەقەظە. ئەمە نووسوین، ئەمە بێ ئاگاین، لە خوای بێ ئاگاین، لە خۆمان بێ ئاگاین، لە دنیای بێ ئاگاین، لە قیامەتی خۆشمان بێ ئاگاین. بەڕاستی گەورەترین کێشە ئەمە هەیتمان پێی دەرێن غەفلەت. ئەمە لە غەفلەت داین. سان ئەگەر لە غەفلەتدا بوو نازانی چۆن دەژی، لۆ چ دەژی. بۆچی دەژی، بۆ کێ دەڕوا، چی کردیە، چی نەکردیە، بێ حیساب و بێ کتاب، هیچی نییە، مفلیس، هیچ حیسابی ناکە، کە دەژمری هەر زایع بووە، لە نە لە وجودی هیچ بووە، نە لە مردنیشی هیچە، نە هەر لە دنیایش بچووک بووە، لە قیامەتیش بچووکە، هیچ نییە هیچ، هەرچەندە لە دنیای ناوبانگیش هەبێ هەر بچووکە، چونکە بە گچکەیی مرد و بە گچکەیی ژیا. جا بۆ یەکەمی شت کە پێی دەرێن یەقەظە ئەوەی کە ئینسانەکە بەخەبەر دێ، بەخەبەر دێ سێ پرسیار لە خۆی دەکا، سێ پرسیار لە خۆی دەکا. یەکەمین دەڵێ ئەمن چم؟ یەکەمین شت دەبی خۆت بناسی، یەکەمین خاڵ لەو علمەی ناسینی خۆتە. حتا خۆت نەناسی نە خواش دەناسی، نە ئەو ڕێش دەناسی و نە دەگەی ئەو مەقامش. دەبی یەکەمین شت خۆت بناسی. یەکەمین من ئەنت، ئەتو چێی کاک، ئەتو چێی؟ ئاها ئەگە بچینە خزمەت قورئان و فەرموودەی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسلام، تەبعەن بە ئەوەتان پێ بڵێ ئەو علمە لە غەیری حەدیث و قورئان هیچ کە نییە. با پێتان بڵێ زۆر کەس بە ناوی ئەو علمەی زەعبەڵات و شەتەحات و شتی بێسەر و بەردەینتەوە. ئەو علمە دوو باڵی هەیە، قورئان و سوننەت. ئەو دوو باڵەی پێوە نەبێ ئەو علمە ئەسڵەن هیچ نییە. ئەسڵی ئەو علمە هەر ئەو دووەیە، قورئان و فەرموودەی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام. وەکی شێخ عەبدولقادری بە خۆی دەفەرموێ، دەفەرموێ ئەسڵی ئەو علمەی ئێمە دوو جەناحی پێوەیە، قورئان و سوننەت. بە هەموو شتەکان دەبی لەو دووەی بڵێن هەر بریتێندرێ. یەکەمی شت ئەگەر بچینە خزمەت قورئان، بچینە خزمەت فەرموودەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام، دەبی ئینسان بناسرێ. کاکە ئەتوو چی؟ ئەگەر تەمەشای قورئان دەکەی بەڕاستی ئینسانی زۆر بە گەورە ناو بردیە، بەڕاستی ئینسانی زۆر بە عەزیم ناو بردیە. یەکەمی شت ئینسان خەلیفەی خوایە لەسەر ئەرزی، وایە یان نا؟ إذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. ئەتوو خەلیفەی خوای کاکە، تو جێنشینی خوای کورە کاکە. ئەخە زۆر زۆر گەورەیە. یعنی ئێستا ئەگەس سەرۆکی هەرێم کەسێک بنێری برێ کاکە ئەوە خەلیفەی منە، هەموو خەڵک بەجێی دەکا. لۆ دەرێ کاکە ئەوە خەلیفەی سەرۆکی هەرێمە. ئەخە بۆیە شێخە گەورەکان مەسەن دێن فلان وەڵا خەلیفەی شێخی لۆ، یعنی دەستوری مکەڕەمی شێخەکەی پێ، هەرچی قسەیەک بکە ئەوە لە شێخەوە وەریگرتیە. مەقسەدم ئەوەیە خەلیفە جێنشینی کێی ئەتوو؟ جێنشینی ئەو رب العالمینەی، ئەو خالقی کەون و کائیناتەی کاکە گیان. ئەوە یەک، ئەوە گەورەی تو. دووەم شت خوای گەورە هەموو شتێکی فێر کردی. خوای گەورە ئەو شتەی فێرە توی کردیە حتی فێرە مەلائکەتی نەکردیە. ئەوەتە هەر لە ئایەتەکەی خوای گەورە دەفەرموویتن یا آدم وأنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا. کاتێک کە خوای گەورە مەلائکەتەکانی اختبار کرد تی مەلائکەتینە ناوی ئەو شتانەم پێ بڵێن، تیان وەڵڵاهی ڕەبەنا ئەگا تو فێرمانەگەی میز نازانین، وەڵا ناوی ئەو شتانە نازانین. یا آدم وأنبئهم بأسمائهم. ئادەم مامۆستای هەموو مەلائکەتانە کاکە، مامۆستای هەموو مەلائکەتان. ئەوە خاڵی دووەم. خاڵی سێیەم هەرچی مەلائکەتە سوزدەی تەحیە و ئیکرامی لە بۆ ئادەم بردووە. ئەخە زانی عەدەدی مەلائکەتەکان چەندن؟ هەر یەک دوو حەدیسی بە بەسەریعی دەین. یەکەمیشت بەیتەکەیە لە ئاسمانی حەوتەم پێ دەنم بەیت المعمور. بەیت المعمور هەموو شەوێ، هەموو شەوێ 70,000 مەلائکەت زیارەتی دەکەن هەتا ڕۆژی قیامەتێ بە بەریشیان ناکەوتەوە. سبحان الله. یعنی ئەوە یەک دوو حەدیثێکی کەمانێ پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەڵات وسەلام دەفەرمی أطت السماء وحق لها أن تأطت. دەفەرمی ئاسمان زیڕەی دێ، حەقی خۆشیتی کە زیڕەی بێ. لۆریتان دیتیە نووسرایە حەملی 15 تەن وەنیە؟ کابرا کە 20 تەن گەنمی لێ بار دەکە ئەو لۆرێ زیڕەی دێ، لۆ ئەوە بارەکەی زۆر قورسە. خوای گەورە دەفەرمێ ئاسمان زیڕەی دێ، حەقی خۆشیتی کە زیڕەی بێ. لۆ دەفەرمێ جێی چار پەنجەی نییە ئیلا مەلائکەتێک ڕاوەستایە، یان لە سوجودە، یان لە ڕکوعە، یان لە پاڕاونەوەیە. سبحان الله. ئەو فەزایە ئەخ ئەتوو ئینسان چییە؟ ئەتوو ئەو ئەتوو ئەوە زەوی، ئەو نقطە زەوی. ئەخ ئەو مالا نیهایە، مالا نیهایە ئاسمانەوە نییە؟ مالا ئەو هەموو ئاسمانانە، ئەز ئاسمان یەکەم، دووەم، سێیەم، چوارەم، پێنجەم، شەشەم، حەفتەم، یەکیش لەویت کە بچووکترە. ئاسمان یەکەم بە نسبەت ئاسمانی دووەم کە حەڵقەکون کە حەڵقەتی فی فەلات، وەکو ئەنگوستیلێک حەڵقێک وایە لە سەحرایەکی. سبحان الله. ئی دووەم بە نسبەت سێم ئەنگوستیلێکە لە سەحرایەکی، هەر گەورە دەبی، هەر گەورە دەبی هەتا دەگاتە حەفتەم و عەرش و کورسی. ئەو هەموو ئاسمانانە بە مەلاین مەلاین ملیار ملیار مەلائکەتی تێدا وسجد الملائکة كلهم اجمعین. زان خوای گەورە چەند تاکیدی هینا كلهم اجمعین بە دوو ئەداتی تاکید هینایتەوە هەر هەمویان و هەر هەمویان هەموو سوزدەیان لە بۆ ئادەم برد فقط ئیبلیسی مەلعون نەبیتن. جا ئازیزان بەڕاستی ئینسان تەمەشای خۆی دەکا ئەی بەڕاستی ئینسان لەکن خوای گەورە زۆر کەریمە زۆر گەورەیە زۆر پلە و پایەکی هەیە بەڵام کە تەمەشای خۆشت دەکەی کۆ ئەتوو لەو مەقامەی ئەتوو لەو پلە و پایەی ئەتوو لەو ڕێز و حورمەتەی نابەخوا نابەخوا لۆ ئینسان کە خۆی نەناسی شتی زۆر کەم دەکاتن بەڵام ئینسان ئەگە خۆی ناسی هەموو شتی کەم ناکە پیاوەک ئەگەر پێ بڵێن کاکە ئەتوو پیاوەکی ماقولی تو پیاوەکی ئاغای ئەتو پیاوەکی شێخی ئەتو پیاوەکی نازدار و گەورەی حتا لە حرەک لە ڕۆیشتنی حرەکەی غەڵەت ناکە لە دانیشتنی عرەک حرەکەی غەڵەت ناکە لە قسەکردنی قسەی غەڵەت ناکە لۆ درە من ماقول و گرانم هەموو شتێک لە من ناوەشێتەوە ئەی ئینسان خوا بۆ هەموو گەورەیەی دروستی کردی بەو هەموو فەزل و گەورەیە و ڕێزەی دروستی کردی تخوا ئەو حرەکەی تو ئەو قسەی تو ئەو تەسەروفەی تو ئەوە ئی ئەو جێنشینیەیە تخوا ئەو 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 بێسەروبەریەی تو ئەو ژیانەی تو ئی ئەو ڕێز و قەدرەیە نا بەخوای جا بۆ ئینسان یەکەمین شت کە فکر دەکاتەوە لە من ئەنتە ئەتو چێی کاکە ئەو جارە من ئەینە ئەنتە. ئەتو لە کوێی ئەتو لە چێی کاکە ئەمن لە دینایەک دەژیم دنیایەکی پڕ غەم، پڕ خەفەت، پڕ موشکیلە، پڕ ناڕەحەتی، پڕ زوڵم، پڕ نادادوەری، پڕ کوشتار، پڕ خوین، پڕ گوناح، هەرچی خراپە لە دنیا هەیە. سبحان اللە دەبێ ئەوە جێ من بی؟ دەبێ ئەو قەدر و ڕێز و حورمەتە ئەوە جێ من بی؟ نا، ئەوە جێ تو نییە. جێ تو شوێنێکە خوا لە بۆی دانای کە هەت پانیەکەی بەقەدەر عەرد و عاسمانە جنة عرضها كعرض السماوات والأرض هەر ئەسڵەن بەس پانیەکەی بەقەدەر عەرد و عاسمانە نەک درێژیەکەی دێکەواتە ئینسان ئەتو ئەو مەرحەلەی کە دەبڕی دنیا مەرحەلەی ئیمتیحانتە قۆناغی ئینسان چوارە یەکەمی لە ناو زگیتی لە ناو زگی داچیتی کە دەژیتن دوای دێتە دەرێ لە دنیاە دەژی دوای حیاتی بەرزەخی دوای حیاتی ئەبەدی چوار قۆناغمان هەیە ئێمە لە ژیاندا سە لە مەرحەلەی چەندین لە مەرحەلەی دووەمی کەواتە ئینسان ئەتوو کابرایەکی مسافری ئەتوو کابرایەکی ڕێبواری مەرحەلەی یەکەمت بڕی هاتێ مەرحەلەی دووەم ئەلێرە زەحمەتترین مەرحەلەی ژیانمان ئێرەیە کە ئەو پێی دەڵێن حیاتی دنیا چونکە ئێرە هیچ جێی پاداشت نییە هیچ جێ ئەجر و سەواب نییە بەس ئیمتیحانە بەس ئیختیبارە لۆیە خوای گەورە دەفەرمویتن الف لام میم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. خوای گەورە ئێمە ئیمتیحان دەکا ئۆمەتانی پێش ئێمەشی هەموو ئیمتیحان کردیا دێکەواتە ئەلەو مەرحەلەی دەبی زۆر ئیشمان بەو فقی هیجرەت ئیلە الله هەیە چونکە ئەوەی نەجاتمان دەدا ئەوەی دەمان خێستەوە ئەو مەکانەتی کە خوا ئەمەی لێ دروست کردووە ئەو علمەیە بەو علمەیە تۆ نەجاتت دەبی بەو علمەی ئەتۆ قوتارت دەبی چۆن دەست پێ بکەیت یەکەمین جار خۆت دەناسی کە خۆت ناسی ئەتو زۆر کائینێکی گەورەی زۆر بە حورمەتی زۆر بە قەدری ئەوجا پاشان کە زانیت لە دنیاە کاکە ئەوها نییە بە قورآن ئەوەی کە خوا ئەمنی بۆ دروست کردیە ئەوها نییە دەبی چ پێ بکەی ئەوجا بدایەت الطریق ئەوجا ئەلێرە دەست پێ دەکەی بدایەت الطریق ئەوە ئێمە هەر لە چێن دەرین جارێ هەر لە فکرەین هەر لە خەلوەتین هەر لە یەقەظەین تازە بە خەبەر دێن تازە بە خەبەر دێن کە بەڕاستی ان الانسان لفی خسر ئێستا دەزانین معنای ئەو ئاەتەی چییە ئێستا دەزانین کە خوای گەورە دەفەرمی قەسەم بە عەسر جا هەر سێ معنای هەیە یان ئەوتە بە زمانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام یان بە نوێژی عەسر یان قەسەم بە زەمانە هەمووی خوای گەورە دەفەرمی بە تەئکید ئینسانەکان خەسارەتمەندن ئێستا دەزانین معنای ئەو ئاەتە چییە بەڕاستی خەسارەتمەندی. بەڕاستی خەسارەت مەندین ئەگەر ئێمە ئاگامان لە خۆ نەبی و خۆمان قوتار نەکەین. دەی کەواتە بە چ قوتار دەبین؟ إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. کەواتە یەکەمین شت ئەوەیە کە ئەتوو بێی پاش یەقەضەی چییە؟ پێی دەن الإيمان تجديد الإيمان. ئەوجا بێ ئیمانت نوێکەیتەوە، ئەو ئیمانەی چەند ساڵە تۆزی لەسەر نیشتیە، ئەو ئیمانەی چەند ساڵە نە تامە لێ کردیە و نە لەزەتە لێ کردیە، ئەو ئیمانەی هەتا ئێستا نەیجولاندی، ئەو ئیمانەی هەتا ئێستا بەرەو خوای نەبردی، ئیمانێکی تەقلیدی، ئیمانێکی کرچ و کاڵ، ئیمانێک دەبی پێدا بێەوە بە ئیمانی خۆت، ئیمان بە خوات، بە پێغەمبەرت عەلەیهی سەڵات وسەلام، بە دوا ڕۆژت، بە مەلائیکەتەکان، بە کتابەکان، بە قەزا و قەدەر، دەبی ئیعادەی ئیمانی خۆت بکەیەوە. لۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەیفەرموو، ئیمان لە ناو دڵتان کەون دەبی وەکو کراسی بەرتان کەون دەبی، جددوا ایمانکم بلا اله الا اللە، ئیمانی خۆتان نوێ کەنەوە. مەرحەلەی دووەم لە پاش لە پاش ئەوەی یەقەظەی مەرحەلەی دووەم پێی دەرێن الذکر. الذکر بەو مەعنایە نییە تەسبیحەکی دەست دەیە و بەس برێ سبحان الله سبحان الله لا اله. ذکر ئەوەی تەجدیدی ئیمانی خۆت بکەیتەوە، وەرە دانیشە ئیمانی خۆت نوێ بکەوە، وەرە دانیشە ئەتوو کە دەڵێی ئیمانم بەخوایە، ئیمانت بە ڕەحمان و ڕەحیمی خوای هەیە، ئیمانت بە ڕەزاقی خوای گەورە هەیە، ئیمانت بە ناوەکان یەک یەک ئاساری ئەو ناوانە کوان لەسەرە تو، کوان ئاساری ئەسماء الله الحسنای لەسەر ژیانی تو. ئەگەر کەسێک ئیمانی بەوەی هەبی کە خوا ڕازیقە قەت زیلەتی قبوڵ ناکە و لە دەرکەی هیچ عەبدێکیش نادات. کتێبێکم هەیە ناوی الأخفیایە، زۆر کتێبەکی خۆشە ناتان دەمێ، خۆ بڕۆن لە ئەنتەرنێتی دەربینن، ئەم کتێبی نادەمە کەس. ناوی الأخفیایە، زۆر زۆر کتێبەکی خۆشە. تەبەن سێ حەڵقەیە، الأصفیا، الأتقیا، الأخفیا. ئەوە سێ عەلامەتی ئەهلی بەهەشتن. ئەهلی بەهەشت ئەو سێ عەلامەتیان لێیە. پێغەمبەریان پرسی عەلەیهی سەڵات وسەلام عەلامەتی ئەهلی بەهەشت، فەرمووی ئەتقیاء ئەصفیاء ئەخفیا. جا ناوی ئەو کتێبەی ناوی ئەخفیایە، باسی مەجموعە لە پیاو چاکان دەکا، وەڵاهی عەقڵت ڕادەوەستی. بە وەڵا بیخوینەوە دەرک وەڵا مامۆستا ئەو کتێبە هیچ وە نییە. ڕاستە لە کنە تووە نییە، چونکە تو لە ناو نەژیای، چونکە تو تامت نەکردیە. ئێستا بە کابرایەکی برێم ئەستەنبوڵ ئەوەندە خۆشە، ئەگەر نەیدیتبی وەڵا دەرێ مامۆستا وە نییە. ڕاستەکە حەقی ئینکاریش بکە، هیچ گومان ئەوەم لێ نەگرت، لێ چونکە نەشی دیتیە و نەشی تامیشی کردیە. بەڵام وەرە ئەتوو لەو بەخۆت لەناو ئەو مەقامانە بژی، لەناو ئەو حاڵەتە ئیمانیە بژی، ئەوجا دەزانی چۆنە یان یەک باسی یەکێکی دەکە ناوی عەلی فارسیە، خەڵکی بەغدایە. سبحان اللە ئەو پیاوە عادەتی وابوو هەموو ڕۆژی جومعان پاش نوێژی جومعان دەچۆ کن تازیرەکان، دەگوت بینن پارەی لۆ فەقیران، دەگوت لە دەرەوەی بەغدایێ عادەتەن سبحان اللە لە دەرەوەی شارەکان فەقیر دەژین. ئێستا بڕۆ لە دارەتووی هەندێکی کە بڕۆ لەو گوندانە فەقیر هەیە ناوشاری، کابرا ئەوەی زۆر زۆر فەقیر بی ناتوانین لە ناو شاری خانی بگری، وە یان ناسارە دەبی بێتە گەزنەی خانی بگری، بێتە ئەو گوندانە خانی بگری. کەواتە دائیمەن لە هەموو زەمانێکدا فەقیرەکانی زیاتر لە دەرەوەی شارەکان ژیاون لەبەر محتاجی خۆیان. جا ئەو عەلی فارسی ڕەحمەتی خوا لێبی پارەی خر دەکردەوە لە دوکاندارەکان، خواردنی خر دەکردەوە ئەو فەقیرانەی دەبرد. جومعەک یەک کەسێ هیچیانی نەدایە، یەک دوکاندار هیچیانی نەدایە، کەس هیچی نەدایە. زۆر عاجز بوو. ئێ ئەو هەموو فەقیرە ئینتیزاری دەکا، ئەو هەموو فەقیرە وا چاوەڕوانن عەلی فارسی خواردن و پارەیان لە بۆ بینی. چۆن مزگەفتێ دوو ڕکعەت نوێژی حاجەتی کرد، یا رب العالمین ئەمن عەبدێکی تۆم، مەئموورم، تۆ ئەمرت بە من کردیە یارمەتی فەقیران بدەم، تازیرەکان هیچیان نەدا، بەس خۆ ئەتوو مەلیک الملوکی، خۆ ئەتوو بیەدیکە خەزائن الدنیا، هەموو خەزینەت خوایە ئەلێرە پارەم دەوێ. بە قورئان بە خۆی دەڵێ، دەرێ لەو سەری هەتا ئەو سەری مزگەفتێ پارەیان لە بۆ ڕێز کردبووم، وەکی ماری ئەوە ئەوە پارەیان لە بۆ ڕێز کردبوو، دەوەرە چەندت دەوێ ببە. گوتی ئەمیش بە فکری خۆم چەند مارن؟ ئەوانە 50 مارن، 50 سکەی زێڕم دەست دایە، تم ئەوەندە بەسەویت کە با ببتەوە خۆر. هەمووی برد، هەر ماڵی سکەکی دایە. ئەوە غەریبە وە نییە؟ هەی بزانە ئەو ئەوە یەقینە کاکەوە، ئەوە گەیشتە دەرەجەی یەقین کە خوا ڕازقە. ئەو جارە دەرێ برادەرێکی هات، یەک لە حاڵەتەکانی کە بەسەری هاتێ، برادەرێکی 1000 دیناری قەرد کرد لە یەکێکی عەلی بۆ کەفیل، عەلی فارسی بۆ کەفیلی. وەختی دانەوەی هات کابرا نەیبوو بداتەوە. تەبعەن ئەتو ئێقەی چێ دەگری؟ ئێقەی کەفیلی دەگری. گوتێ کەفیلەکەی کاکە وەرە عەلی وەرە کا پارەکە. ئەوە وەختی داهات. گوتی ڕاست دەکەی وەڵڵاهی وەختیتی بەس بڕۆ سبەینێ وەرەوە سبەینێ ئەو وەختانە وەرە پارەکەت حازرە. شەوێ هەستاوە لە بۆ خوای یا ڕەبی شەرمەزارم نەکەی ئەمن یارمەتی ئەو برا مسوڵمانەم دایە و کەفالەتیم لۆ کردی خوایە بە گەورەی خۆت خۆ ئەتوو ڕازقی خۆ ئەتوو مەلیکی خۆ ئەتوو ساحەبی ئەو هەموو کەون و کائیناتەی خوایە بە خۆت ڕزقەکەم لۆ بنێرە ئەو پارەی بدەمەوە کابرا کە هات هەزار دیناریان لە بن دیگەی مزگەفتێ لۆ دانابوو حازر لە ناو کیسەکیش تکاکە بڕۆ بیبەوە ئەوە یەقینە کە خوا ڕازقە کە ئینسان ئەو ئیمانی خۆی نوێ کردەوە ئەوها دەبی نوێی بکاتەوە لە هەموو ناوە جوانەکانی خوای گەورە لە ڕەقیب لە سەتیر لە حەفیظ لە مونتەقیم لە هەموو ناوەکان بەڕاستی ئەو وەختی دەبی ئیمانی خۆ نوێ کە زکر مەرحەلەی دووەمی ئەو فقهەیە کە دەبی بەڕاستی ئەو جارە ئیمانی خۆت نوێکەیتەوە ئەو جارە مەقامێکی کە دێتە پێش پێی دەرێن تەوبە. ئەمە وا دەزانی تەوبە ئەوەیە کابرا دوو ڕکعات نوێژی تۆبە بکا و تەواو. کاکە تۆبە هەتا دەمری دەبیت تۆبەی بکەی. إنه لغيان على قلبي وإني لأستغفر الله في يوم أكثر من مئة مرة لە دوو ڕیوایەتان أكثر من سبعين مرة أكثر من مئة مرة أو كما قال الرسول عليه الصلاة والسلام تەمەشا پێغەمبەری خوایە دەفەرمی من ڕۆژێ سەد جاران تەوبە دەکەم سەد جاران دەگەڕێمەوە لای خوای گەورە تۆبە ئەوەیە بەڕاستی ئەتو نییە ئەو کۆت و زنجیرەی گوناح کە لە چاوت کە لە گوێت کە لە دڵت کە لە دەستت لە قاچت ئاراوە خۆت ئازاد کە ئەو کەسەی خۆی ئازاد نەکا لە کۆت و زنجیری گوناح ناتوانی بڕوا بەرەو خوای گەورە ناتوانی تۆ گوناح نایەلی براکەم گوناح نایەلی گوناح سەیرت زۆر بەتێ دەکا زۆر بە زەحمەت لێ دەگەڕێ هەستیەوە دەبێ یەک ینی سێیەم قۆناغ کە یەکەم ئیش ئەتوو دەیکەی چیە بەڕاستی دەبی ئەو کۆت و زنجیرەی گوناح لە کۆڵە خۆت بکەیتەوە بەچی بە تۆبەیەکی نەسوح یەک تۆبەی نەسوح دەکەی بەڵام ئەو تۆبار ئەوان نییە ئەو تۆبە دەبی بەخۆت ئەوجا لەمەو دوا حاڵەتێکی کە دێتە پێشێ کە پێی دەرێن المراقبە. لۆ ئەو تۆبەت بەردەوام بی لۆی حتا دەمری بە سەلامەتی دەرچی لە دنیای و بەڕاستی هیچ جارێکی کە گوناح کۆت و زنجیرت نەکاتەوە لەو سەیرەی لە بۆ خوای گەورە دەبێ ئەتوو حاڵەتەکی دابنێی لەسەر خۆت کە پێی دەرێن مراقەبە هەموو سبەینان کە لە خەوێ هەستای پاش حەمد و سەنا کردنی خوای کە ئەو هەموو ناز و نەعمەتەی بە توو بەخشیەوە سحەتی بە توو بەخشیەوە لە شوێنێکی ئەمین زندی کردیەوە ئەوجا مەرجی لەسەر چاوت دادەنێی لەسەر زوبانت دادەنێی لەسەر دڵت لەسەر دەستت لەسەر قاچت دادەنێی پێیان دەڵێی چاو، گوێ، زوبان، لاق، دەست، ئەوە پێتان برێم ئەوڕۆکە نامەوێ یەک گوناحی بکەن ئەوڕۆکە نامەوێ مەلائیکەتەکان یەک گوناحی بنووسن ئاگاتان لە خۆبی هەر یەکەکتان گوناحەکی بکەن عقوبەتان دەدەم وەڵاهی دەکەن مامۆستا مامۆستا عەلی باپیری بووم باسی ئەو حیکەمی عەتاییمەیان دەکرد جا ئەو شەرحی کردی حیکەمی عەتایی لەو زوانە تەبع دەکە زۆر خۆشی شەرح کردیا دەگۆت باسی ژیانی خۆی دەکرد گوتی لە شەشی ئەعدادیەی هەم قورئانم لەبەر کرد کە شەشی ئەعدە بە یەک مانجی لەبەرم کرد یەک مانگ هەموو ڕۆژێ جوزئەکی لەبەر کردیا ئەن بەڕاستی ئەوە گوتی لە شەشی ئەعدادیەی دەتوانم بڵێم یعنی پێشتریش یعنی زووتریش دەگو ئەو مەرحەلەی لە کە چوویتە ماڵیان چوویتە سلێمانی شەش باسی شەش حەفت ساڵی دەکرد لەو مەرحەلەی دەتوانم برم یەک نەزەریشم نەکردی یەک نەزەر دەگو ئەگەر گوناحێکم بکردبا ئەگەر گسکەش بایە زۆرم حەزم لە شیرناتیە شەش مانگ لەسەر خۆم حەرام دەکرد شیرناتی بخۆم ئەوە پێی دەرێن مشاڕەتە لە حاڵەتی مراقەبەدا کۆمەڵک شت دێتە گۆڕێ مشاڕەتە یعنی مەرجی لە سەدادەنەی سە زوبانت سە چاوت لەسە گوێت سە دەستت لەسە قات مەرجیان لەسە دادەنێ ئەگەر نا عقوبە دێتە گۆڕێ دەبێ عقوبەی دەی یەک لە پیاوە ساڵحەکان ئەوها دەڕۆیشت خانیەکی دی گوتی ماشەڵڵا ئەو خانیە خۆشە ئی چیە دوای ئو کورە من چیشم پێ ئەو چ عیلاقەی بە منە؟ ئەو هیچ علاقەی بەمنە من حسن الإسلام المرء تركه ما لا يعني ئەوە چییە؟ یەک مانگی بە ڕۆژی بوو لەبەرەوەی ئەو سوالە بێ معنایی کرد. آه سبحان الله لەوە دەزان ئەو پیاوە گەورانە ئەوە بە ئاسانی گەورە بوونە بەخوای هەموو بە مەرج هەمووی بە شەرت هەمووی بە عقوبە گەورە بوونە ئەوجا ئەو پیاوانە ئەوان لێ دەرچووە لێ کەواتە بەڕاستی لە پاش تۆبەی کە دەگەی مەرحەلەی مراقبە ئەو مراقبە هەتا دەمری لەگەرتە هەموو ڕۆژێ دەست پێ دەکا و ئێوارانیش دەست بە محاسبەی دەکەی سبەینان مەرجی لەسەدا دەنێی ئێوارانیش لێی دەپێچیەوە کە چوویە سەر جێگات فکرکەوە ئەوڕۆ چەند قسەی بێ مەعنات کردووە چەند قسەی بێ ئیستیفادەت کردووە تەمەشای چەند شتی بێ کەلکت کردووە لە گوێ چەند شتی بێ سوود و تڕهاتی جێ لێ بووە هەموو جسمی خۆت یەک یەک لێ دەپێچیەوە ئەگەر غەڵەتێک هەبی عقوبەی لۆ دادەنێ ئەگەر غەڵەتیشی نەبوو حەمد و سەنای خوای دەکەی ئەوجا دەبی ئەوە بەو شێوەی ئینسان دروست دەبی ئازیزان بەو شێوەی ئینسان دین و ئیمان و عەقیدە و هەمووی سەلامەت دەبیت جا لەو ئەوجا پاشان مەرحەلەکی کە دێ کە پێی دەرن سەبر و شکر مەرحەلەی مەقامی سەبر و شکر ئەلێرە لە مەرحەلەی سەبر و شکر شەیتان زۆر هیلاکت دەکا شەیتان قەت وازی لێ ناین وە دەزان ئێستا ئەتوو ئەبەو مەرحەلانەدا ڕۆیشتی ئەوە نەبرا نەفس و هەوا و شەیتان دنیا هەر چاریان متفقن لەسەر ئەوەی ئەتوو لادەن متفقن لەوەی کە ئەو ڕێی ئەتوو گرتیتت پەشیمانت کەنەوە جارە نەفسی خۆت لە هەمویان عەزاب زیاتر دەداتن لۆچکە شتی شیرینی پێخۆشە مەلەزاتی دنیای پێخۆشە حەرامی پێخۆشە هەواش هەواش جاسوسی شەیتانە لۆ ئینسانی ئەمە نەفسمان هەیە لە بینی نفس و لە بینی شەیتانی هەوایە ئەو هەوایە دێ لە شەیتانیەوە شتەکانی لۆ خۆش دەکاتن ئەو هەوایە دێ شتەکانی لۆ جوان دەکات لە شەیتانیەوە لۆیە مەرحەلەی لە حاڵەتی سەبر و شکردا بەڕاستی دەبی ئێمە لێرە زۆر مجاهدەکی عەجائیب بکەین ئەو مەرحەلە پێی دەنم مەرحەلەی مجاهدە یعنی بەڕاستی لەبەرچی چونکە شەیتان بە چەند قۆناغێک دێ فێڵە لێ بکە جار یەکەمیشت برایانم شەیتان دوژمنی سەرەکی مەیە إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا خوا دەفەرمێ دوژمنتانە ئێوەش بە دوژمنی بزانن نەکەن شەیتان دۆستت بی نەکەن شەیتان هاوڕێت بی نەکەن شەیتان قەناعەتی پێ بکەی جا باشترین کتاب لۆ ئەوەی فێڵ و حیلە و تەڵەکەی شەیتانەکانی بزانی کتێبێکی ابن القیم ناوی إغاثة اللهفان في مكائد الشيطان کتێبێکی زۆر قەیمە زۆر نازانم کرایتە کوردی یان نا إغاثة اللهفان في مكائد الشيطان لەوێ فێڵت دەکا شەیتان فێرت دەکا شەیتان چۆن هەرت دەخەرەتێنی بڕوا بکە وات هەر دەخەرەتێنی هەر بە خۆشت نازانی لۆیە یەکەمین مەرحەلەی هەر خەرەتاندنی شەیتان ئەوەیە گوناحت لا شیرن دەکا وزین لهم الشیطان اعمالهم یعنی ئەو کردەوانەی کە خوا پێی ناخۆشە شیرنی دەکا بە تامی دەکا هەر زۆر تامەزرۆی دەکا یعنی بەس بگەی بەس بچی ئەو لەزەرەی بکەی بەس بچی ئەو گوناحەی بکەی بەس کابرا دانیشتینە غیبەت دەکەن کە ئەنما فستقی و ڕەفسنجانی دەخۆن ئەوەندە فستقەکی نایاب و خۆشە عینەن یعنی ئەوەندە ئەوەندە بە تامە کە غیبەت دەکەی ئام بزانە وزین لهم الشیطان اعمالهم جا بەڕاستی دەبێ ئەمە ئەو دوو قاعدەی لە فکر نەکەین یەکەمی شەیتان دوژمنمانە کە دوژمنیشت بێ هەموو کات ئامادەی کارت خەرەتێنی دوو خوای گەورە پێمان دەفەرمی دەفەرمی لا تتبعوا خطوات الشیطان ئاگادار بن شەیتان خطواتی هەیە شەیتان نارێ وەرە کاکە ئەتوو چیە بڕۆ زینای بکەشتی وای پێ نارێ خۆ بێعەقڵ نییە دکتۆرە پرۆفیسۆرە ئەگەر محترامە لۆ دکتۆری پرۆفیسۆری ئەعلای هەیە لە هەر خەرەتاندنی ئینسانی عمرەکە پێش 6000 ساڵە خەبیرە لە هەر خەرەتاندنی ئینسانی هەزاران ئەولیا و ئەسفیای هەر خەرەتاندیە قەت نارێتە گەنجێکی وەرە گوناحی بکە وەرە نەزەری بکە نە ئەوات پێ ناڵێ ئەوێت مەرحەلە مەرحەلە هێدی هێدی وا لێ دەکات ئەو وەختی بە خەبەر دی ئەتۆ وە خەریکی زینە ئەو وەختی بە خەبەر ئەو وەختی کە هەست پێ دەکەی کورە ئەوە ئەمن لە ئاخیری مەرحەلەی مارکاولیمە و ئاگاشم لێ نەبووە لە بەڕاستی ناکرێ ئێستا هەموو ئەو تەفاسیلێ باس کەم وەکی گوتمان ئەمن ڕؤوس نقات دەدەمە ئێوە لەو علمەدا جا لە مەرحەلەی سەبر و شکر بەڕاستی سەبر و خۆڕاگری دەوێ بەڕاستی سەبر و خۆڕاگری دەوێ هەتا ئەو مەرحەلانە دەبڕی تەمان یەک شتان پێ بڵێم. شەیتان نە مەئیوس دەبی لێتان و نە ماندی دەبیتن. ئێوەش دەبی نە مەئیوس بن لە ڕەحمەتی خوا نە ماندیش بن. ئەوە زۆر مهمە. هەر گوناحەکی پێکردن تۆبەچی لە دوو بکەوە. زۆر جاران یەک لە فێڵەکانی شەیتانی ئەوەیە کە گوناح دەکەی دێ تەواو تۆبەکەم شکا تازە خلاص. بابەوە نییە تۆبەکە نەشکاندیە. ئەگەر کە ئەمن ئێستا کورتەک شەلوارم خاوێنەوە نییە ڕۆیشتم ئەلێرە بەر بوومەوە ئێرەم پیس بوو دەبێ ئەمن ئەک خۆم ڕاست لە خۆرێ وەردەم چێ وەڵا مادەم ئێرەم پیس بوو بەهار بە خۆرێوە بردەم پێی ناوێ بزەبە شەیتان ئەوامان لێ دەکا ئەتوو لە پاش ئەوەی کە تۆبەی دەکەی یەک گوناح دەکەی دەست بە گوناحان دەکەی و کاکە ڕاوەستە ئەتوو دەبی هەستیەوە چ بکەی ئێرە بسڕیەوە ئەتوو کە گوناحان کرد کرد یەکسەر بڕۆ تۆبەی بکە یەکسەر لۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام خو عەفوەن خوای گەورە ئەو لەو ئاەتێک کە باسی بەهەشتێ دەکاتن کە جنة کە عرضها السماوات والأرض ئەوانەن کە مصر نینە لەسەر گوناه ولم يصروا على ما فعلوا. یعنی ئەوانە لۆ ئیسرار ئەوەی کە گوناحت کرد ڕاست بە دوویدا بچی نا هەر گوناحت کرد یەکسەر هۆپ stop ەک یەک دەست نوێژ دوور خعات خلاص ڕەشت کردەوە وەچی خۆ لێ هاتەوە وەچی یەک پلەش نەهاتیە خوارێ. ئەوە زۆر مهمە چونکە بەڕاستی لە مەرحەلەی ژیانی خۆم دە شەیتان لەو نوقتەی زۆر فێری لێ دەکردم وەم دەزانی کە تۆبەکەم یعنی کە گوناهم کرد تۆبەکەم هەر وەشە کاکە هەر نەوەشایتەوە یەک نوقتەی ڕەشی لێ پەیدا بوو ڕەشی دەکەم و لێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرمی قەلبی ئینسانی یەک نوقتەی ڕەشی لێ پەیدا دەبی ئەتوو دەبی زوو ئەو نوقتە ڕەشەی لاببەی ئەگەر ئیهمالت کرد ئەو نوقتە ڕەشانە زۆر دەبن حتا دەگاتە حەدەکی تازە ئەو قەلبە پێ دێن قەلب ئەوە یعنی عکس کراوە یعنی تازە نەم نە محازەرە نە مردن هیچ هیچ شتێک ئیسیفادەی لێ ناکاتن. ئەوە مولەخەسی ئەو فقهە بوو کە باسمان کرد. دەمینێتەوە یەک شتی زۆر زۆر گرینگ جێ ئەو علمەی دڵە جێ ئەو علمەی دڵە. دڵ نقطەی ئەساسی ئەو ئەو هیجرەتەیە لە بۆ خوای گەورە. دڵ یەک گوناحی گچکە ناکە هەمووی گوناحی کەبیرە دەکا. دڵ گوناحی گچکە نازانی بەڵام چاو زبان گوێ دەست گوناحی گچکە دەکەن گوناحی گەورەش دەکەن ونیە بەڵام دڵ گوناحی گچکە نازانی بکە هەموو گوناحەکانی گەورەیە. لەبەر چی؟ ئەم لەنگۆ دەپرسم. لەبەر چی؟ فەرموو جوابم بدەنەوە. لەبەر چی دڵ بەس گوناحی گەورە دەکا گوناحی گچکەی نیە؟ بەڵێ. ئەوش مەعقول. ئەوش مەعقولە بەڵێ. بەڵێ بەڵێ هەر ئەوە نا چکە دڵ جێی نەزەری خوایە. خوا لە ئینسان تەماشای دڵی دەکا تەماشای یەک جسمی تکەت ناکا. إن الله لا ينظر إلى أجسامكم ولا إلى صوركم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. هەر شوێنێ خوا تەماشای بکە گەورەیە لۆیە گوناحی گچکەی نییە. جا بۆیە ئەو گوناحانەی کە بە دڵ دەکرێ ڕیایە، عوجبە، تەکەبوڕە، حەسوودیە، عقد و بغزە، هەمووی گوناحی گەورەن. سبحان اللە هەموو گوناح. ئەتوو بەڕاستی لە مەرحەلەی سەبردا دەبێ ئەو گوناحانە یەک یەک بشێنی، دەبێ ئەو گوناحانە یەک یەک بشێنی، چونکە ئەگەر نەتوانی دڵت خاوێن کەیەوە لەو گوناحانە ئەتوو دڵت لازال ئەوها ئەسیری بن دەستی گوناحە. هەتا دڵت ئازاد نەبی، چاو و دەست و قاچ و دەستت ئازاد نەبی، کورە تۆ ناتوانی بەرەو خوای گەورە بڕۆی، ناتوانی قەلبت بەرەو خوای گەورە ناڕوا. دێ کەواتە دەبی ئەمە ئیشی مە لەسەر چ بکەین؟ لەسەر دڵ بکەین، زۆر زۆر تەرکیزی لەسەر دڵ بکەین، خاصەتەن یەکەمیشت کە دەبی ئیخلاص. ئیخلاص دەرکەی هەموو دەرکەکانە، سڕی هەموو شتەکانە. بە ئیخلاص شتەکان بەدەست دەکەیت. چەندە ئەتوو پاک بی لە بۆ خوای گەورە، چەندە ئیشەکانت لە بۆ خوای بی، چەندە هەموو حەرەکە و سەکەنە لە بۆ خوای بی، خوا ئەوەندە تەوفیقت دەدا. بەڵام خوا نەخواستە ئەتوو یەکەم لەحزە نەتوانی ئیخلاص دروست کەی هیچت پێ ناکرێ. حەتا ئێوارێ عقد و بغض و حەسەدی لە کۆر بکەیەوە ئیخلاصی دروست نەکەی ئەتوو نابیە هیچ کاکە. دەبی یەکەمیشت بەڕاستی ئیخلاص لە یەکەم مەرحەلەیدا، لە یەکەم مەرحەلەی ئەو هیجرەتە دەبی ئەتوو نیەتی ئیخلاص ببینی. کە برێ خوایە ئەمن عەبدێکی گوناحباری ڕووڕەشم، دەمەوێ بەرەو توو بێم، دەمەوێ هیجرەت بکەم بۆ لای توو، إني ذاهب إلى ربي، ئەم بەرەو خوای گەورە دەچم، بەڵام یەکەمین شت دەبی ئەو ئیشە بەینی خۆت و خوای گەورە بی، تەنها لەبەر ترسی خوای گەورە بی، تەنها لەبەر ئەوەی بی کە خوات خۆش دەوێ، لەبەر ئەوەی خوا خالق و مەعبودی تووە، دەبی ئەمن بەرەو پاکی بەرەو خوای گەورە بچم. جا زۆر زۆر گرینگە ئەو گوناحانەی کە دڵ دەیکا دەبی بەڕاستی دەرەقەتی بێن، ئەوجا ئازاد دەبی و ئەوجا دەتوانی هێدی هێدی بە مەقامەکانی کە سەرکەوی. جا زیاتر سەرتان ناشێنم ئیشاڵڵا، ئەگەر خوای گەورە کردی پێم خۆشە بە خۆتان متاڵعەکی زۆر زۆری یعنی ئەو علمەی بکەن، چونکە بەڕاستی ئەو علمە لۆ ئێوە دەرمانی دەردتان، خاصەتەن لەو مەرحەلەی تەمەنتان بەڕاستی دەتانەوێت دروست بن، دەتانەوێت بەڕاستی پێ بگەن، دەبی زۆر اهتمام بەو علمە بدەن. ئەو علمە زەبت کرد، خوا ئاگای لێ، خوا ئەوەندە بەرەکە دەخاتە ژیانت، هەموو علومەکانی کە بە خۆت فێر دەبی. اتقوا الله ويعلمكم الله، خوا بەخۆی فەتح دەکات لە دڵت، بەخۆت فێرە تەفسیر دەبی، فێرە ئوسوڵ دەبی، فێر هەموو خوای گەورە فەتح دەداتێ. فەتح ئەوەیە کە بەخۆ شتەکان حاڵی دەبی، زۆر زۆر جوان حاڵی دەبی، زۆر جوان ئەو علمانە خوای گەورە فێری دەکا. لێکەواتە بەڕاستی زۆر پێویستانە کە ئێوە هەمومان دەست پێ بکەین ئەو هیجرەتە دەست پێ بکەین ئینشاءاللە. کتێبەکان ئیبن قەیم جەوزی ئەو دووسێ کتێبێک کە گوتم مەدارج و سالکین بە کوردیش هەیە، مامۆستا عەبدولکەریم فەتاح کردی تێ کوردی بیخوینەوە و متابعەی پەیجەکەی مامۆستا عەبدولکەریم فەتاحی بکەن. ئەو کەسەی بیەوێ لە ئەوەی لە تلیگرام دەتوانی داخل بی، هەموو شەوێ محازەرە هەیە، هەموو شەوێ نیو سەعات لە تەمەنتان تەرخان کەن لە خزمەت ئەو مامۆستایە، با بۆ خۆتان دروست بن. و سێم شت کتاب لەو بابەتانە زۆرە بەڕاستی، یعنی هەم بە کوردی زۆرە، دەتوان ئینشاءاللە زیاتر مطالعەی لێ بکەن. وصل الله على محمد وعلى آله وصحبه أجمعين. آمين آمين آمين. لەگەڵ ئێوەش، لەگەڵ ئێوەش.